ئازادی ڕادەربڕین و ڕەوشی ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستان زۆرترین قسە و باسی لەسەر دەکرێت لە ناوەندە ناوخۆیی و جیهانیەکاندا. هەندێ جار لە ڕاپۆرتە نێودەوڵەتیەکاندا هەرێمی کوردستان بە یەکێک لە ناوچە تاریک و مەترسیدارەکان ناوبراوە بۆ کاری ڕۆژنامەگەری. بەشێک لە ڕۆژنامەنووسانی هەرێم دەڵێن، هیچ کات هێندەی ئێستە دۆخی ڕۆژنامەنووسان و ئازادیی کاری میدیایی لە هەرێم بەرتەسک و پڕمەترسی نەبووە. جاران دۆخی ڕۆژنامەگەری باش نەبوو، ئێستە خراپترە. ئێستە خراپترە بە حوکمی کۆمەڵێ پرس، کە ئێمە ئەڵێین خراپتر خۆ بێ کۆمەڵێ شتی مەلموس بخەیتە بەردەست. یەکێک لەوانە خراپترە بە حوکمی ئەوەی کە ئێمە تا ئێستە یاسای 35 ساڵی 2007 لە هەموو شوێنێک دەقەن و ڕوحەن جێبەجێ ناکرێ. دوو، یاسای پێدانی زانیاری لەسەر سەکۆکان کەوتووە و خۆڵی لێ نیشتووە. سێ، دوور مەڕۆ، هەنێ ڕۆژنامەنووس بە یاسای تیرۆر محاکەمە ئەکرێ، وەکوو گیراوەکانی بادینان. ئەگەرچی لە هەرێمی کوردستان بە یاسا کاری ڕۆژنامەگەری بەپێی یاسای کاری ڕۆژنامەوانی ژمارە 35 ی ساڵی 2007 ڕێک خراوە، بەڵام خەمی سەرەکی ڕۆژنامەنووسان ئەوەیە کار بەو یاسایە ناکرێت، ئەوەش وای کردووە ڕۆژنامەنووسان بەردەوام ڕووبەڕووی پێشێلکاری هەمەچەشن ببنەوە. ئەو هەموو پێشێلکاریەی کە بەردەوام دووبارە دەبنەوە بەرامبەر بە ڕۆژنامەنووسان، بەرامبەر بە ڕەخنەگران، هەموو ئەمانە دەرخەری ئەوەن کە ئێمە لە کوردستان موشکیلەمان هەیە، ئاستەنگ و بەربەستەکان لەبەردەم کاری ڕۆژنامەنووسی و ئازادی ڕادەربڕین زۆرن، بەداخەوانە لە ئێستادا دەبینین ڕۆژنامەنووسان بەدەر لە یاسای خۆی کە یاسای کاری ڕۆژنامەنووسی یاسایەکی تایبەتمەندە بە ئەوانەی کە کاری ڕۆژنامەوانی دەکەن، ئەوانەی کە بڵاوکردنەوە بابەتی بڵاوکردنەوەیان هەیە، بەداخەوە ئەم یاسایە پەراوێز خراوە لە ئێستادا و یاسای سزادانی عێراقی و هەروەها یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی لە دژی ڕۆژ لە کەیسەکانی ڕۆژنامەنووسان بەکاردێ. لە 15 ساڵی ڕابردوو جگە لەوەی چەند ڕۆژنامەنووسێک لە هەرێم تیرۆر کراون و کەیسەکانیان یا داخراون یا کەسیان لەسەر دەستگیر نەکراوە، ئێستاش بەپێی ڕاپۆرتی ڕێکخراوە ناوخۆیەکان، ناو بەناو ڕۆژنامەنووسان ڕووبەڕووی ڕفاندن و زیندانیکردن و ئەشکەنجە و هەڕەشە و دەیان جۆری تری پێشلکاری دەبنەوە. هاوکات، بە تەنها لە دوو ساڵی ڕابردوو، 30 ڕاپۆرتی نێودەوڵەتی باس لەوە دەکەن، ئازادی ڕادەربڕین و کاری ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان لە پاشەکشەیەکی زۆردایە. ڕزگار جەبار، KNN، سلێمانی.